هەر وڵاداواکارەکەمە ئەربا حێمە قازانجی ساڵانەمانە سێ ساڵە دەسی دەسی بەم خەڵکاکە نام ساڵنا ساڵێکتمانی یەکمانی دوو نامان نێ هۆکارەکەی ئەنجومی وەزیران ئیمزای کردوە وەزارەت ئیمزای کردو ئێستا چون شکاتیان نەکردوین بە حساب گەشتە نوی سێ خۆشتان نەزانن قانون و مەحکەمەشت درێژە پێەیە بۆ جابێکمان بن و والله ئێمە لە ساسی مانێ خطوڕە لەگەڵ حافزمانانە وەریەگرینەوە کێشەمانیا وڵی تێ بەپی ئەومان دەرماڵی مەترسیمان پێیری ئەو شوێنی کە ئێستا من خۆم مەترسی شوێنەکەم پێمێن هەیە ئەڵێ شمولی ناکە لە ئیدارایە پێشتر ئەرەوەڵا هەر خۆشیان بوون لەگەڵ ئۆراهینە لاوار جا شەریک بوونیانە نێسەنانەنە ئەڵێ لە زەرەراین یەکەم جارەیانوت ئێمە لە زەرەراین بەڵام ئەوە تا ببینن ئەو هەمووسارەی وەستاواگەر کامیرەکانتان ڕووکاتەیە ڕۆژانە بارکردن زۆرە بارکردن زۆ زۆر چیمان تۆ زۆرە فرۆشتەیە بۆ هەموو پارێزگاکان ئەڕوا چیمە تۆ بۆ خەڵکی ئێرەژ ماندووە من پێت ئەڵێم کەمەکەی کە لێرەیە 20 ساڵ خزمەتیە کەمەکەی من خۆم 31 ساڵ جیاوازیەکی زۆر هەیە کاکە خەڵک گەشتۆ بەتینی یعنی چەند جارەمە گرتبوونەوە کراوە وعدرا وعدەکان براوەتە سەر ئێمە بەردەوامە بین لێرە ئێمە لێرە بەردەوامە بین بەڵێ لێرا بین ئێمە مەعمەل ماڵی خۆمانە ئەوان کرێت چین ئەوان توێ سەر ماڵک ئێمە